پێکهاتەی سەرەکی لە یاری کۆتایی Nation League لە نێوان ئیسپانیا و پورتوگال بوو، تەنیا یاریزان کە لە پێکهاتەی سەرەکی یاری کردووە. قەزدت ئاخر Nation League ە. یاری کۆتایی Nation League لە نێوان ئیسپانیا و پورتوگال. بە حوکمی جمهوری کریستیانۆ مە کریستیانۆ. کریستیانۆ. لامین یامال. ئەو جمهوری بەرشلۆنەیە. کۆنسێساو. نیکۆ ویلیامس. بێرناردۆ سێلڤا. ئۆیارزابال. دیاگۆ کۆستا. فابیان ڕویس. ڤیتینها. پێدری منافسی ڤیتینیای. مێندێس. سیمیۆن گۆڵچی. گۆڵپارێزی ئیسپانیا. نێڤێس. کۆکۆرێلا. ئاسای توانی ئیسپانیاش بڵێ. دەزانی بەس ئەو بۆ منافس. بۆ بەس فەریقەکەی. ئەو جمهوری پرتوگالە. ئۆنای سیمۆن. یەک غەڵەت. ئەوە دووبارە بۆ ئۆنای سیمۆن گوتوی. ئەو نا. زوبەمێندی. Strike ێکت هەیە. یەک. پاس. پاس. سیلڤا. تشکیلم هم لەفکر چوە. یەک، دوو، سێ. دوو strike. یەک. پێرۆ. دوو، سێ. هەمانە؟ یەک strike. Strike ێک. یەک، سێ. تشکیلم هم لەفکر چوە. خاڵێک بۆ کاک محەممەد ڕۆی، دەستان خۆش بێ.